بابەتێکی ترمان بابەتێکە کە لە قەتەڕ تیمی جومناستیکی کچانی سلێمانی تیایە بەشداریان کردووە و 58 مەدالیایان بەدەستهێناوە. جا بۆیە لە ستۆدیۆی سپۆرت مەگەزین باس لەو سەرکەوتنە کەین لەگەڵ خێزانێک، کاک هێرش عوسمان، خاتوو کەوسەر ئەبوبەکر، خێزانی کاک هێرش کە هەردووکیان هەم لە فێرگەی جومناستیک و هەم لە بواری جومناستیک لە عێراقا ئیشەکەن. بەخێر بێن، سپاس بۆ ئامادەبوونتان. هەردووکیان لە قەتەر بوون. کاک هێرش با تۆ دەست پێ بکەین. فێرگەی جومناستیکی کچانی سلێمانی لە قەتەر چۆن بەشداری کرد و لەوێ چیتان کرد، چیتان بەدەست هێنا؟ سوپاس بۆ جەنابت، سوپاس بۆ ئەم دەرفەتە. هەڵبەت ئێمە بە ناوی هەڵبژاردەی سلێمانییەوە بە کۆی 18 یاریزان بە ئاستە جیاوازەکان بەشداری پاڵەوانێتی جیهانی کاسی قاراتمان کرد لە وڵاتی قەتەر لە دەوحە بەڕێوەچوو لە بەرواری 21 ی مانگ تا 24 ی مانگ مانگی دوو. بەڵێ لە کۆی ئاستەکان ئێمە بە سێ ئاستی جیاواز بەشداریمان کردبوو، 7 بۆ 9 ساڵ، 10 بۆ 12 ساڵ و زایدەن زاید 18 زاید 16 ساڵ کە بە ناوی هەڵبژاردەی عێراقیشەوە هەمان کات بەشداری بوون. لە کۆی ئەو یارییانەی کە ئێمە کردمان بە نزیکەی 58 مەدالیامان لە ئاڵتۆن و زێو و میز بەدەستهێنا. بەڵێ، کەواتە پاڵەوانێتەکە چی بوو و کچانی سلێمانیش بەو ئاستە بەرزەوە توانیان مەدالیا بێنن؟ پاڵەوانێتەکە پێشتر کە ڕێکخرابوو لەسەر دوو بەرنامەی جوڵە بوو، بەرنامەی FIG Federation International لەگەڵ USA بەرنامەی ئەمریکی. هەڵبەت ئەو یاریزانانەی کە لای ئێمە ئیشەکەن ئێمە لەسەر بەرنامەی FIG کارەکەین. ئەو بە سێ ئاستیش بوو، زایدەن D Open بوو کە تەموو تەمەنەکان بۆیان هەبوو بەشداری بن. ئاستی A B C منافەسەکە زۆر بەقوەت بوو. بەڵام ئاستی D یاریزان لەگەڵ بەرنامە و بەرنامەجی خۆیا ئیشی ئەکرد، واتە ئەو بەرنامەی کە هەیە جوڵەی ئەکرد و مقابیلی ئادای جوڵەکانی مەدالیاکانی وەرئەگرت. بەڵام بە شێوەیەکی گشتی لە 7 بۆ 9 ساڵە ئێمە ئاستێکی زۆر باشمان هەبوو کە بۆ خۆم ڕەنگە بڵێم موعجیبی یاریزانەکان بووم لەو ئاستەیە کە بتوانن لە چاو یاریزانێکی وای کە زیاتر لە 7 وڵات بەشداری بوون و کۆی 190 یاریزان بەشدار بوو لەم پاڵەوانێتیە کە ژمارەیەکی زۆر زۆرە. بە سێ ڕۆژ پاڵەوانێتێکە و لە هەموو ڕۆژێ سێ کاتی ڕایانانی تیا بوو، یانی سێ وەجبە تۆ دابەشەکرا، چکۆم نە گەورە بوو مەجال نەبوو تۆ لە یەک قاعەیا جێبەجێ بکەی، بۆیە ئاستێکی زۆر زۆریان باش بوو. ئێمە بە حوکمی ئەوەی کە ئێمە لە فێرگەش بە شێوەیەکی ئەکادیمی لەسەر ئەو جوڵانە ئەڕۆین کە federation داوای کردووە، نەک جوڵەیەک کە خۆمان دامان نابێ بۆ مناڵەکان. ئەمە وای لێکرد کە ئیشەڵا نەتیجەیەکی باشمان هەبوو. بێلاخان یەکێکە لەو یاریزانەی کە چوار مەدالیای بەدەستهێنا لەو ئاستەی خۆیان لە چاو ئەو تەمەنەیا، ئەو وڵاتانە و یاریزانانە نە پێشکەوتوو نین، بەڵام بۆ ئاستەکانی 12 بۆ 15 ساڵ منافەسەیەکی زۆر قورس بوو، کەوانەی ئێمە کەمتر نەتیجەیان هێنا. دواتر لەسەر ئەوە قسە ئەکەین. بەڵێ. ئێوە وەکو تیمێک ڕۆشتوون، بێگومان ئەبێ ناوبژیوانیشتان لەگەڵا بێ. بەڵێ. خاتوو کەوسەر یەکێکە لە ناوبژیوانەکان کە لەگەڵتان هەبوو. خاتوو کەوسەر بەخێر بێی، سوپاس بۆ ئامادەبوونت. کاری ناوبژیوانی لە پاڵەوانێتیەکی وا گەورەیا چ هەستێکی بە تۆ بەخشی بوو؟ هەستێکی زۆر تایبەت بوو، ئەتوانم بڵێم هەستێکی جیاواز بوو، چونکە هیچ تۆ بەشداریەکەیت، یانی پاڵەوانێتیەکە نێودەوڵەتی بوو، وەکو لیژنەی تەحکیمی بەشداریم کرد، یانی لە ڕیزی حەکەمەکانی تر بەشداریم کرد، ئەمە هەستێکی خۆشە و لە هەمان کاتیش ئەزمونێکی زۆر نوێ بوو، زۆر شتی جیاواز فێربووین، هەم ئێمە هەم مناڵەکانیش، و هەستێکی تری زۆر تایبەت ئەوە بوو کە مناڵەکانم بینی لەو ئاستەیە کە سوپاس بۆ خوا ئاستەکانیان زۆر زۆر باش بوو. کە ساڵانێکیش لەگەڵ مناڵانەیا کارەکەی تۆ؟ ساڵانێکی زۆرە لەگەڵیانا کارەکەم، هەر لە بیدایەتەوە من لەگەڵیانام. هەر چەند ڕۆژەکە تۆ لەوێ ناوبژیوانیت کرد؟ بەڵێ، هەر بۆ نەک بۆ ئەمانی خۆمان، یانی بۆ نموونە پاڵەوانەتیەکە جیا کرابوو، کاتمان بۆ داندرابوو، یانی هەر تیمە و لە کاتێکی جیاواز یاریە کرد، لە کۆتایی هەنێکیان بۆ نموونە بەیەکەوە یاریانە کرد، بەس من لە هەموو یانی لە ئەوەڵەوە تا کۆتایی لە لیژنەی تەحکیمی وەکو حەکەم بەشداریم کرد. کامیان زۆر زۆر قورس بوو بەلاتەوە؟ لە کام ساتەیە کە قەراردان بەی کە کاتێکە یاریزانانی وڵاتانی دیکەش کێبڕکێوانی خۆمانەکەن؟ بۆ نمونە بۆ قورسی ئەتوانم بڵێم من یانی چونکە خۆم لە ناو یاریەکەیان بەکو قورسی یانی قورسێکی زۆر ئەوم بەدیم نەکرد، بەس لە کۆتایی یاریەکە لە کۆتایی یاریەکە تۆزیان هەستێکی جیاوازە ئەبینی، چونکە مناڵەکانیان لە منافەسەیەکی زۆر زۆر منافەسەکە تۆزێک توند بوو لە ئەخیرا، ئیتر قورس بوو بۆ من بۆ نمونە دیاری بکەم. بەڵام ئەبێ بڕیاریش بیت. ئەبێ بڕیاریش بەم. چونکە چەند ناوبژیوانی کەش لەگەڵایە کە خەڵکی وڵاتانی لە خەڵکی وڵاتانی تر، بەس سوپاس بۆ خوا یانی تۆ هەمیشە بیرەکەیتەوانێ کە بۆ نمونە یانی نەک لە بەرژەوەندی ئەوانەی خۆ تۆ بۆ من ئەبێت یەکسان بی. یەکسان بی. یەکسان بەڵێ. باشە چونکە ئەوەش خاڵی سەرکەوتنی ناوبژیوانە بۆ ئەوەی تر. ئەگەرش باسی ئەوە کرد کە کێبڕکێکان قورستر بوون لە 16 ساڵی ئێستا ئەو تیمەی کە تۆ کاریان لەگەڵاکەی چەند ساڵێکە ئیشیان لەگەڵاکەی ئێستا گەشتوونەتە چ قۆناغێک؟ ئێستا ئێمە بەو پێیەی کە بە نزیکەی مانگێک پێش پاڵەوانێتیەکە ئێمە کۆمەڵێک فۆڕممان بۆ هات، یەکێ لەو فۆڕمانەی بەرنامەی ئەو مناڵانەی لای منن لە چ بەرنامەیەکان ئاستەکانیان چییە؟ من نایشارمەوە بەو پێی کە یەکەم پاڵەوانێتی جیهانی بووم بەشداریم تایە ئەمزانی ئاستی یاریزانەکانم لە تموحی 58 مەدالیا من نەڕۆشتوم کەمتر زۆر کەمتر لەوە بەڵام بۆیە هەمویانم ئاستەکەی چی دیاری کرد وا دیاریم کرد ویستم نەتیجە بێنم ئاستی گروپی گەورەکانیشم زیاتر لە تەمەنی خۆیان دانا 14 ساڵن من کردم من بە شانزە لەبەری منافەسە لەویا کەمتر بوو بەڵام منافەسەی دوانزە بۆ پانزە زۆر قورس بوو یانی هەرچی یاریزانەکان بوو هەتا زۆربەی وڵاتەکان یاریزانی پیشەگەریان هێنابوو لەو تەمەنەیا بوو بۆیە ئەوانەی ئێمە یەکێک لەوانە مەسەن بۆ نمونە وە هەر بیئەی پاڵەوانێتێکە چون بوونی ئەو قاعە چونکە من جگە لە قاعەی پاڵەوانێتی ئێمە سێ قاعەی ترمان تەدریبمان تیا کرد ڕۆژانە ئەوە نییە تۆ من هەر لە یەک قاعە یەک ڕۆژ چووبێتی نا بە بەردەوامی تەدریب مدەڕیبی دەرەوەی وڵاتی لێ بوو کە ڕێنموویە کردی شێوازی ڕاهێنان بۆ مناڵەکانی ئێمە هەموو ئەمانە هەمووی شتێکی زۆر تازە بوون تۆ لە مثلا پاڵەوانێتێکی سلەیمانی کوردستانەوە یاخود عێراقەوە ئەچیتە جیهانی ئەمە زۆر سەختە هەر بوونی ناوەکەی بۆ خۆی قورسە جگە لە ئەنجام ئەنجامەکان و لەگەڵیشە گەورەکان یاریزانی ئەوان زۆر باشتر بوو لە ڕووی تەکنیک ئەزمموی زیاتری بوو ئەزمموی زیاتریان چەندین پاڵەوانەتی دەرویان دی بوو. بەڵام باقێکی تری ئەوانەی مناڵ کە من کە دروست بوون زیاتر لە سێ چوار ساڵە ئەو مناڵان لە بەردەست خۆمانان تەکنیکیان باشترە جوڵەیان باشترە لە ڕووی هونەریەوە زۆر ئیشیان لەسەر کراوە وای لێ هاتبوو مناڵی تیانە من یەکەم دانە لێرە کچی کاک یاسینە لێ تەمەنی پێ ساڵی تیانە لە هەم پاڵان یەکەم یاریزان بوو پێ ساڵ زۆر تعجبیان لێوایە چۆن پێ ساڵ چکم لە حەو کەمتر نەبوو بەڵام من بە D Open بەشداریم پێکردو بۆیە ئەمویست یانی ئاستیان زۆر باش بێ بۆیە تەعەجوبیان لێیە مناڵێکی پێنج ساڵ توانێ ئەو جوڵانە بکا لەوێ لەوێ لە بەرنامەی جیهانی لە حەوت ساڵیەوە ئیتر مناڵ ئەچێتە سەر پاڵەوانێتی بەڵام ئێمە لە پێنجیشەوە دامانناوە بۆ پێی ئەو مناڵە تەدریبەکە و گرنگی پێ دراوە. بناغەکە بناغەی پێنج ساڵیەوە دەستان پێ کردووە. بەڵێ بۆیە وای لێ هاتبوو ئەو جوڵانەی کە مناڵەکانی ئێمەیان کرد لای ئەوان جوڵەی زۆر سەختن و بە شێوەیەکی گشتی بەرنامەی FIG لەگەڵ USA زۆر زۆری فەرقە FIG قانون زۆر وردترە و لەگەڵیشیا جوڵەکان زۆر سەختترە ئەگەر US بووینایە ڕەنگە بتوانین مەدالیای زیاتریش بێنین بەڵام بەرنامەی ئێمە بە حوکمی شەرق ئەوسەت بە شێوەیەکی گشتی لەسەر FIG ە بۆیە بەرنامەی ئێمەش لەسەر FIG ە کارەکەی و ئەو مناڵە بچکۆلانە شەرم و ترسیشیان زۆر کەمتر بوو لە گەورەکان ئەمە وای کردبوو هاندانی جەماوەر و بوونی ئەو پاڵەوانێتیەکی وا و هەموو جیازە professional ە لەوێ وای لێهاتوو ئەو مناڵانە سەی ئەو حەوت ساڵە جوڵە ئەکا بەبێ یەک دەنک تێکچێ ئەمە زۆر مهمە دە گەورەکانم وا نەبوون. ڕاستە. ئەمە چونکە هە ڕاهاتنی زیاتر بەڵێ دیوە بێگومان. گەورەکان بەو شێوەی ئەو مناڵە نەبوو ئەو مناڵە هەن ئەیویست بە بێ کەوتن جوڵەکانی خۆی کا جا زۆربەی جیازەکانیش بەرزایەکەی بە حوکمی پاڵەوانێتی نێودەوڵەتی بوو یەک سانتیم باوەڕکە بۆیان کەم نەکردنەوانێ مەسەلەن باشە مناڵێکی ئەمە حەوت ساڵ. هیچ کێشەی بۆ ناوبژیوانەکان دروست نەکردووە کەوسەر خان وەکو باسەکە سیستەمی بەڕێوەبردنی نێودەوڵەتی بێگومان جیاوازە لە سیستەمی خولە ناوخۆیەکان تۆ چۆن لەگەڵ ئەمە زوو خۆتان گونجان. بەڵێ وەکو تۆ قورس بوو وەکو ئاستەنگ ئاستەنگی دروست ئەکرد بەس یانی مناقەشە ئەکرا لەسەری تەقریبەن یانی ئەگەڕانەوە بۆ یاسا عامەکە بۆ نمونە یاساکە چۆن بوایە وا تەتبیقیان ئەکرد. ئێستا ئەو یاسایە بۆ نمونە کە ئێوە خوێندوتانە بێگومان هەمان یاسا جیهانەکەیە لە عێراق کام سیستەمە زیاتر ئیشی پێ ئەکرێ؟ لە عێراقیش هەر جیهانیەکە زیاتر. FIG. FIG ئیشی پێ ئەکرێ. یانی ئەم FIG یاخود ئەمریکیەکە هیچ کێشەیەکی لە ڕووی ناوبژیوانیەوە بۆ دروست نەکردن؟ چۆن دروستی نەکرد لەبەرئەوەی ناڵێم زیاتر گەڕانەوە بۆ FIG ەکە زیاتر قەرارەکان یانی بۆ نمونە هەمووی لەسەر ئەوە کۆک بوو کە بگەڕێینەوە بۆ جیهانیەکە لەسەر جیهانیەکە لە بواری ناوبژیوانی جومناستیکە تەکنەلۆجیا تا چەند هاوکارتانە؟ تەکنەلۆجیا وەڵا زۆر تا ڕادەیەکی زۆر. ئێمە زیاتر چونکە لەبەرەوەی هەلمان بۆ نەڕەخساوە بەشداری دەورات بکەین لە دەرەوە لە شوێنی تر وەکو بڵین ئاستی خۆشمانەوە ئاستێکی پێشکەوتوو نییە لە ناو هەرێم لە ئاستی عێراقیش یانی هەر لە بۆ نمونە لەسەر ئاستی عێراقیشا بڵێ زۆر ئاستێکی بۆ من ئاستمان زۆر پێشکەوتووە نییە. پاڵەوانتیش زۆر کەمترە ئێمە ئێستا هەوڵەین بۆ نمونە contact ێکی باش لەگەڵ منتەخەبی عێراق دروست بکەین بۆ ئەوەی هەلی زیاتر هەبێ بۆ مناڵەکان بۆ خۆمان بۆ ئەو بۆ نمونە کۆمەڵە مدەڕیبمان هەیە لە بواری جومناستیک بۆ ئەوەی هەلی زیاتر هەبێ ئێمەش یانی زیاتر وەکو وڵاتان بچینە پێشەوە ئیشەڵا. باشە باسی هەڵبژاردەی عێراقی کرد هەڵبژاردەی عێراقیش ئێستا پشت بە یاریزانەکانی سلێمانیە بەستێ. من تەوەقوع ئەکەم ئێستا دوو یاریزانی هەیە هەڵبژاردەی عێراق. بەڵێ. دوو یاریزانی هەیە. بەڵێ. پێنجن سیانیان خەڵکی سلێمانی. بەڵێ. دوو ساڵی داهاتوو. هەم پێشکەوتوان و هەم ناشینیشی هەم یەوێ بە سلێمانی. چونکە ئەو تەوەقوعاتەی هەیە ئەمانەی کە تۆ ئەیبینی ئەمانە هێشتا هیچی هەڵبژاردەی عێراق نین. ئەمانە هەموویان هەشت ساڵن. بەس بنە دە بنە دە تیمی هەڵبژاردەی عێراق کۆنترۆڵ ئەکەن. چونکە تۆ ئێستا بە حەوت ساڵی توانیبێتی لە پاڵەوانێتیەکی جیهانی نەتیجە بێنێ، من ئەم منەفساتە نەک گروپی دی ئۆپنەکە. بە ئاڵای کوردستانەوە. بە ئاڵای کوردستانەوە، ڕەئیس ئیتحادی عێراق لێرە بوو، جێگری ڕەئیس ئیتحادی جیهانی لەوێ مەوجود بوو. یانی بۆ خۆی هەر بوونی ئاڵاکە لێ سەلماندنێکە، ئیتر کە تۆ ناتوانی هیچ چۆن بڵێم مناقەشەیەکەی و بە عێراق تۆ دوو یاریزان بێنێ، تۆ بە تەنیا بتوانی 18 یاریزان بێنێ، من بۆ خۆی یانی جێی جێی بەڵێ ئیشکردنی لەسەر کراوە بۆیە گەشتوێتەوە و ئێمە ئەتوانم بڵێم کە ئیشەڵا لە داهاتوویەکی نزیکا تەواوی کچانمان ببنە هەڵبژاردەی عێراق چ بۆ هەر ئاستی پێگەیشتوان و تازە پێگەیشت پێشکەوتوان و تازە پێگەیشتوان ئیشاڵا ئەوەشی کە ماوەتەوە ئەوەیە بوونی ئەم مناڵانە لەو پاڵەوانتیە و ناساندنی ئاڵایەتە من زۆرم پێ ناخۆش بوو کە ئێمە چوین بەشداریمان کرد ڕاستە ئێمە ناوی هەڵبژاردەی سلێمانیەوە یەکسەر پرسیاری ئەو چوە سەر ڕەئیس سعادی قەتەڕ لێ بوو وتم بۆ ئاڵای کوردستان نییە وتی ئێوە دەوڵەت نین. دایان نەنابوو لە ناو ئاڵای وڵاتە بەشداربووەکان. بەڵێ وتی ئێوە بەڵام خۆتان بردتانە سەر ستەیجەکە. ئێمە بردمان وتی ئێوە دەوڵەت نین بێوە بەشێکن لە ئێراق ئێوە لە ڕێی ئیتیحادی عێراقیەوە ئەتوانن بەشدار بن. ئەمیش ناوبژیوانیش هەر لە ڕێی ئیتیحادی عێراقیەوە بەشداری کردبوو. بەڵێ ئەمیش وەکو هەموو فیرقەیەک ئەبوایە ناوبژیوانێکی لەگەڵ بوایە. بەڵێ ناو حەکەمێکی خۆی لەگەڵا بوایە. ئەم بە ناوی هەڵبژاردەی سلێمانی وەکو تەحکیمی پێشتر کۆبوونەوەی هونەری هەبوو. کۆبوونەوەی هونەری هەبووی تەحکیمی و هی ڕاهێنەرایەتیش کەم پاڵەوانێتی چۆنە چۆنە ڕوا و نەتایجەکانی چۆنە و دوای ئێوە ئەوانەی نەتیجەیان هێناوە توان بەشداری چیتر کەن ئەمانە زیاتر بۆ ئێمە گرنگە و زیاتر کەواتە ئێستا بتوانن بەشداری چی بکەن ئێوە؟ بەشداری ئێمە مانگی چوار بتوڵی عالەم ئەتوانین بەشداری بە کەین کوێ؟ ئەمە لە هەر لە قەتەڕ لە باشە. دوای جەژنی ڕەمەزان مانگ ئەتوانین بەشداری کەین لەسەر ئەمە وەکو ئاستی پاڵاوتنێک منداڵەکان. وابوو؟ ئەمە ئەتوانین بڵێین ئەمە کاسی قاڕات بوو وەکو ڕەئیس ئیتحادی عێراق لە پەیجی ئیتحادی قەتەڕی باسی کرد وتی من لێرە ویستوومە لێرە ئەمە یەکەم ساڵە ئەم پاڵەوانێتی کاسی قاڕاتە لێرە جێبەجێ کرێ گرنگی زیاتری پێم ئەمێ مەوهیبەکانی ئیشکردن زیاتر بوو لەسەر وڵاتە عەرەبیەکان بە شێوەیەکی گشتی مەوهیبەکانی عەرەب لێرە کۆکەمەوە چونکە وتم ئەم خۆی جێگری ڕەئیس ئیتحادی جیهانیە ئەیەوێ کارکا لەسەرەوەی کە ئەم وەرزشە بە تایبەتی لە تیمی وەکو تیمی کچان ئێمە دروستی کەین چونکم ئەو یاریزانە و توانا و لێهاتوویی و ئینوکومەترێکی لەشی یاریزانێکی کورد و مەسەن عەرەبێک و وەک شوێنێکی تر هەیەتی ئەوروپیەکە بەو شێوەیە نییە ناڵێم ئەوان لە دوانزە و سیانزەیا بە قەوەت بوون بەڵام لە حەوت و هەشتا هیچ نەبوون ئێوە بە قوەت ئێمە زۆر زۆر بە ئیتحادی قوەت بووین. قەتەڕی ئەمەی کردووە بۆ وڵاتان عەرەبەکان کە باشتر خۆیان ئامادە خۆیان کەن ئامادە کەن بۆ و ئەشکرێ پاڵەوانێتیەکانی داهاتوو. یاریزان بەرن بۆ خۆیان بە وەکو تاکید. یارە جیاوازەکانی بە دیکە تاکید. کەواتە چاویان چۆتە سەر یاریزانە کوردەکان. بە تاکید ناڵێم وەجبەی سێ حەو بۆ نۆ ساڵ زۆر بەلایەنەوە تایبەت بوو یا یەک شت من لە ڤیدیۆکانا کە سەیرمە کرد ڕەئیس ئیتحادی عێراق یەک مناڵمان هەبوو تەسویرێ کرد موبایلەکەی خۆی زۆرم پێ سەیر بوو ئەو مناڵەی خۆیانی لێیە بۆ بە تەناوە هەت من ئەوەشیان نە من 18 مناڵم پێوە فقط ئەوەیان تەسویرێک یعنی جێی دڵخۆشی بووە من ئەم هەموو مناڵەی لێیە کەسێکی وا تەسویری یاریدانێکی من کات بۆیە دەکرێ ئێمە بڵین ئەمانە نمونەیەکی زۆر جوانن و بە تایبەتی بۆ شاری سلیمانی کە شاری نیشاندەنی پایتەختی ڕۆشنبیریە چونکە وەرزش و یەکێکە لە پایە گرنگەکانی بناغەی ڕۆشنبیری ئێمە لە سلێمانی دایک و باوک وەعیەکی وای هەیە ئێستا لە تەواوی عێراقا بەقەدەر سلێمانی یاریزانی نییە ئەگەر بڵێین ئەم هەموو محافەزەیە ناڵێم هەموو عێراق توانیان دوو یاریزان بکەنەوە ئێمە 18 یاریزانمان ئێوە کۆکردبووە. بناغەیەکی باشتان هەیە لەگەڵ خاتوو کەوسەری هاوسەردا جا خاتوو کەوسەر مەبەستی ئەو پەیوەندیە بکەم کە ئێوە دروستتان کردووە وای کردووە کە متمانەیەک دروست کەن لەلایەن کەسوکارەکانیشیان ئەو مناڵانە کە لەگەڵ ئێوە بوون لە گەشتەکانە پێم وایە کەسوکارەکەشیان لەگەڵتان هەبوون. مامۆستا گیان ئەمە یەکەم جارمان نیە بۆ نمونە پێشتر بۆ نمونە بەشداری معسکرات تدریبیمان کردووە لە دەرەوە زۆر جار هەیە دایکەکە ئەڵێ یانی هیچ کێ ئەگەر ئەڵێ بۆ نمونە مدیرەکە ئەڵێ ئیجازەی بۆ وەرەگرێ ئەڵێ چۆن ئەینێریتە دەرەوە ئەڵێ لەگەڵ خێزانێکە من زیاتر لە خۆم متمانەم پێیانە ئێمە زیاتر بۆیە یانی حەزەکەین بەیەکەوە بین چونکە ئەو بۆ نمونە زۆر خوێندکاری کچمان هەیە ئێمە مناڵمان هەیە کە بەهرەیەکی تیایە زۆر جار دای یانی دایک و باوکەکە ناتوانن لە یانی بیبەن بۆ هەموو شوێنێک بەس کەین قاعەکەی ئێمە بینین ئێمە بە شێوەیەکی خێزانی کار دەکەین یانی زۆر زۆر مای دڵخۆشی ئەوانە و مای دڵخۆشی ئێمەشە کە ئەو سیقەیەمان پێ دەکەن و ئێمەش یانی هەموو هەوڵێکمان داوە یانی هەموو هەوڵێکمان داوە بۆ پەڕی یانی تا ئەخیر حەد بۆ ئەوەی بتوانین بۆ نمونە هەلێکی باش بۆ منداڵەکان برەخسێنین چی لە ناوخۆ بێت چی لە دەرەوە بێ بۆ ئەوەی بتوانن تواناکانی خۆیان پیشان دەن زیاتر بچن بەرەو پێشەوە بچن و ئیشەڵا ئایندەیەکی زۆر زۆر باشیان دەبێت بە تایبەتی من ئەو تەمەنی کە مامۆستا باسی کرد تەمەنی یانی بچووکەکانمان حەوت بۆ نۆ ساڵ. هیوای سەرکەوتنتان بۆ خوازم و پیرۆزبایشی لەکەم چوویتە ناو یەکێتی جومناستیکی سلێمانیەوە. زۆر سوپاس هیوای مامۆستا گیان. سەرکەوتن بۆ تۆ دواهەمین زۆر قسە بۆ سوپاس. مامۆستا زۆر هێرش سوپاس جەیهان. بۆ زۆر سوپاس. جەنابت. سوپاس بۆ ئێوە چونکە بەشێک لە. پشتی ئەم چالاکیانە ڕاگەیاندنەکەی جەنابتانە، بەڕێوەبەرایەتیەکەی جەنابتە، لیژنەی ئۆڵۆمپیە، من سوپاسیان ئەکەم ئەوەی لە توانایانە بۆ هاوکاری ئێمەیان کردووە بە کەم تا زۆر، ئەگەر بە دەستخۆشیش بێ بۆ ئێمە هەر جێگەی شانازیە. ئەم پاڵەوانێتیە مناڵەکان لەسەر خۆیان بوو، بەڵام گڕوتینی دایک و باوکەکان و ئامادەبوونیان لەوە نیشانەی ئەوە بوو کە ئەم مناڵە ئەیەوێ لە داهاتووا مەوهیبەیەکی دۆزیوەتەوە، بەهرەیەکی دۆزیوەتەوە لە مناڵەکەی بۆیە وا گرنگی پێیە. بۆیە من لێرەوە لە هەموو لایەنە پەیوەندیدارەکان ئەڵێم هاوکارمان بن تا ئێمە بتوانین شتێکی جوانتر بۆ ئەم شارە و بۆ عێراق بنیات بنێین. دووبارە سەرکەوتوو بن بە داهاتووە لە شوێنی باشترا تان بینینەوە. زۆر سوپاس مامۆستا گیان. سوپاس بۆ هاتنتان بۆ سپۆرت مەگەزین.